مناڵە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە. دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە. ئەوەی کردم کۆڵ نەدام بوو بۆ یاسەکەوتن. بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتم. هەرچەندە ڕێگاکان پڕ کۆسپ و تاڵ بێ، ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ. ئەوەی وێنم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە، دەرفەتە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. لە تەنگانەدا بێڵ دەرکەوە، یارمەتیم دا دوور مەکەوە، هەموو پێکەوە گۆ ئەبینەوە، یەک خێزان پێک دێنینەوە. منم سباستیان هەر لاوێیەمە، کۆڵم نەداوە چونکە بێل هاوڕێمە، ئامانجم ئاشتیە یەکسانیە، بێلی هاوڕێم کاری ڕزگاریە. گەر نەتناسیوم منم سباستیان، پەیامم ئاشتیە بژین لە ژیان، نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی، بژین بە ئازادی وەفایی سەرڕاستی. هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە، دەبێ بیزانین ژین بەردەوامە، لە هەوڵە بەردەوامن لە شەوانە، خەونی منە سەربەز بم لە ژیانە. سبەستیان. منداڵانی خۆشەویست، سێبەستیان کاتێک بەرەو خانووەکە دەڕۆیشت، لە ڕێگا تووشی ژنێک بوو، لە هۆش خۆی چووبوو. لە ناو بەفر دەست بەجێ سێبستیان دەیناسێتەوە و دەزانێ ئەو ژنە دایکێتی و دڵخۆش دەبێت. بەو چاوپێکەوتنە چاوەڕوان نەکراوە بە هەموو توانای خۆی هەوڵیدا یارمەتی بدات و هەوڵیدا گەرمی بکاتەوە. بەڵام سەرکەوتوو نەبوو، ئەو کاتە ناچار بوو بێڵ بنێرێت بۆ لای باپیرەی. بۆ ئەوەی بێت و فریایان بکەوێت، هەردووکیان کاریان کرد بەیەکەوە ئیزابێلیان برد بۆ ناو خانووەکە. ناتوانین بگەینە ڕێگاکە تا بەسەر ئەم بەرزایە نەکەوین. نیگەران مەبە باپیرە، بێت یارمەتیمان دەدا دەی وەرن. ئەمە بیرۆکەیەکی باشە سباستیان. بەڵێ، بەم شێوەیە سنوورمان بڕی. باشە با هەوڵ بدەین. تۆ گەورە بووی سباستیان و هەروەها زۆر زیرەک بووی. سپاس، باشە دەی بێن یەڵا. ها ها؟ تەنها کەمێک ماوە. خۆڕاگر بە بێل، من دەزانم سەردەکەوی. تۆ سەرکەوتی. باپیرە، ئەو گەیشتە ئەوێ. کە گەیشتە ئەوێ، سێ جار پەتەکە ڕاکێشا. باشە، ئەو سەلامەتە باپیرە؟ بەڵێ، نیگەران مەبە، من یارمەتی دەدەم سبەستیان. ڕەنگە ئەوە باپیرە بێت. بمبوورە خاتوونەکەم، بەڵام ئایا ئەمە خانووەکەی سیزاری پیرەمێردە؟ ئەی وانیە خانمەکەم؟ بەڵێ، ئەوە خۆیەتی. خانمەکەم، ئێمە لە گڕووپی کارلۆسدا کار دەکەین. باشە، ئەی ئیزابێل کوانێ؟ ئیزابێل؟ مەبەستت دایکی سبستیانە؟ ڕاستە، ئێمە هاوڕێی دایکی سبستیانین. بەڵام خاتوون، ئەی ئێستا ئیزابێل لە کوێیە؟ ئایا ئەو سەلامەتە؟ ببوورە، ئەو لێرە نییە. بەڕێز کارت وابزانم ئێمە دەشارنەوە. شتی وا نابێت. من وام زانی هێشتا لەگەڵ ئێوەیە. ئێمە دەستمان بە گەشتەکە کرد دوای ڕۆشتنی ئەو. ئای خوایە ڕەنگە ئەو ڕێگاکەی ون کردبێ لەگەڵ ڕەشەباکە ئاه. ئاه جۆن تۆ چی دەکەی لێرە؟ نابێ وا بڵێی ئەنجلینا. ئێمە پرۆسەی گەڕانەکەمان ڕاگرت لەبەر بەفربارین. ئەنجلینا، ئەمانە کێن؟ ئەوانە هاوڕێی ئیزابێلن، هاتوون هەواڵی بپرسن. ئەنجلینا، ئەمانە هاوڕێی داکی سەبەستیانن. بەڵێ خانمەکەم، ئێمە هاوڕێی داکی سبەستیانین. ببورە، جەنابی سەرۆک، ئیزابێل ون بووە لە چیاکە. ئایا تۆ ئەوەت بەڕاستە؟ ئەی باپیرە کوانێ؟ ئەو چوو بەدوای سبەستیاندا بگەڕێت. ئەها. چی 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 دەڵێی؟ هەر ئێستاکە بۆم ڕوونکەوە، باپیرە چوو بۆ کوێ ها؟ ئای لە من هیچ نازانم. خۆڕاگر بە ئیزابێل، خۆڕاگر بە. باپیرە تۆ سەلامەتی؟ نیگەران مەبە سباستیان، من زۆر باشم. زۆر باشە سباستیان. باپیرە تۆ سەرکەوتی باپیرە. تۆ کوڕێکی ئازای سباستیان. بوەستە خانمەکەم، وا باشترە کەوا تۆ لێرە بمینێتەوە. نەخێر ئەنجلینا، تۆمێ، تۆ لێرە بی باشترە. ئێمە لە ئیزابێل دەگەڕێین، من ناتوانم لە ماڵەوە بمینێمەوە. زۆر باشە، بەڵێن بدە کەوا هیچ شتێک نەکەی بەبێ ئێمە، تێگەیشتی؟ باشە، من چی بکەم؟ سیزار بە تەواوەتی شارەزای چیاکەیە، کێشەمان سیزار نییە، بەڵکو ئیزابێلە. دوو ڕێگای سەرەکی هەیە کەوا مرۆڤ لێی ون دەبێت، ئەویش ئەگەر بە ڕێگا سەرەکیەکەدا بڕوات و تا بگاتە ئەم خانووە، یانیش بە بەرزایەکەدا بڕوات خانمەکەم. کەواتە با ببینە دوو گڕوپ، من و جۆن و ئەنجلینا بە ڕێگای سەرەکیەکەدا دەڕۆین و پۆلیسەکانیش بە ڕێگاکەی تردا بڕۆن. کەواتە ئێمە ئێستاکە بە ڕێگای سەرەکیەکەدا دەڕۆین. هێی جۆن! بەڵێ گەورەم. بە هەموو پۆلیسەکانی تر بڵێ ئەوا لەم چاڵەدا بە دوای ئەواندا بگەڕێن. باشە؟ زۆر باشە گەورەم. ژیانی خۆتان مەخەنە مەترسیەوە، گەر ئەوانتان نەدۆزیەوە ئەوا یەکسەر بگەڕێنەوە خانووەکەی سیزار. تێگەیشتن؟ تێگەیشتم گەورەم. لەبیری مەکەن ئەوا یەکسەر بگەڕێنەوە بۆ خانووەکەی سیزار. حەزم دەکرد ئێستا باپیرە لەگەڵمان بوایە. چی ڕوویداوە بیل؟ ڕەنگە شتێک هەبێ لێ سبەستیان، پەتەکە لە مل بێل بکەوە. باشە. زۆر سەیرە، سیزار هەرگیز بەم کەشوهەوایە ناچێتە دەرەوە. وا دیارە سبەستیان و سەگە دڕندەکە هاتوونەتەوە دووبارە. بێڵ سەگێکی دڕندە نییە، دڵنیاشم باپیرەم دەگەڕێتەوە بۆ ئێرە. تێگەیشتی؟ گوێ بگرن. گوێم لە دەنگی سەگ بوو. ئەمە مەحاڵە. ڕەنگە من خەیاڵم کردبێ. ئەها دەنگی سەگە بەڵێ. ئەوە بێلە. ئەوە بێڵە خۆیەتی. ئەها ڕەنگە ئەوە سبەستیان بێت. هەی بوەستن. ڕەنگە تۆ خەیاڵت کردبێ بوەستە. بوەستن چاوەڕێم بکەن بوەستن. بوەستن دە بوەستن چاوەڕێ من بکەن. ئەوە دەنگی بێڵە جۆن، من دڵنیام. باپیرەم ڕاستی دەوت، سیبەستیان دەگەڕێتەوە بۆ لای ئێمە. ئەها. بێل، سبەستیان! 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 بێل! سبەستیان! بێل! بێل! ئەها؟ بێل، ئەوە تۆی؟ ئای بێڵ، گەڕایتەوە؟ بێڵ، باشە ئەی سەبەستیان لە کوێیە؟ ئەی خوایە سەگە دڕندەکەیە. بێڵ، بۆ کوێ؟ بێل گەڕایەوە بێل بێل یەکێک بەرەو ئێرە دێ ئۆ ئەنجلینا جۆ سبەستیان سبەستیان ئەنجلینا سبەستیان باپیرە و دایکم لەوێن. ئەها ئیزابێل. ئەو نەمردووە، بەڵکو ئەو لە هۆش خۆی چووە. ئەها. ئەی خوایە ئەوە ئەو ژنە نیە کە وا ون ببوو؟ بێل و سبەستیان ناو بەفرەکە دۆزیانەوە و ڕزگاریان کرد. ئا ئەی خوایە کەواتە تۆ مەبەستت سەگە دڕندەکەیە وانیە؟ تکایە چەکەکەت دانێ. کوانێ سەگە دڕندەکە؟ ئەوە چی؟ ئەوە چیە سیزەر پێم بڵێ دەی. جۆن، دەبێ ئیزابێل ببەینە ناو کوخەکە بۆ ئەوەی گەرم بێتەوە. زۆر باشە. بوەستن کوا سەگە دڕندەکە؟ کارە گرینگەکان لە سەرەتادا دەکرێ. ئەی ئەوە ئەرک نیە کە تۆ یارمەتی مرۆڤی برینداران بدەیت؟ هم، سیزار، دەبێت ڕێگای مەترسیدارەکە ببڕین پێش ئەوەی بگەین بۆ خانووەکە. پێویست ناکات لەگەڵمان بێی ئەگەر دەترسیت. بەڵام ئەم ڕەشەبایە مەترسی داڕمانی بەفری هەیە. کەواتە وا باشە بگەڕێنەوە ناو کوخەکە، چونکە ئیزابێل ناتوانێت خۆی ڕابگرێت. باپیرە من زۆر لە داڕمانی ئەو بەفرە دەترسم. ئەوە تۆ چی دەکەی سیزار؟ ئێمە دەمرین بەهۆی ئەو داڕمانی بەفرانە. ئەگەر نەڕۆین ئیزابێل ناگاتەوە ماڵ دەمرێت سباستیان. باپیرە. پێت وایە ئێمە بتوانین ئەم ڕێگایە ببڕین سباستیان؟ تۆ پێت چۆنە بیل؟ دەی خێراکە. وتی دەتوانین بڕۆین، دەی ئێستا با بڕۆین. دەی خێرا کە هەر ئێستا با بڕۆین. ئەگەر نەڕۆین ئیزابێل ناگاتەوە ماڵ دەمرێت. باشە سیزار گەر ئێمە دوای ئەو سەگە کەوتوین و پاشان شتێک ڕوویدا ئەو کات تۆ دەڵێی چی ها؟ بۆچی لەگەڵ ئێمە نایەی بۆ ئەوەی دڵنیابی هیچ شتێک خراپ ڕوونادات؟ هم بەڵام من لە سەرەتاوە دەڕۆم دەبێت شتێکتان پێ بڵێم ئەم ڕێگایە زۆر مەترسیدارە بەم کەش و هەوایە بۆیە دەبێ هەمووتان ڕێنمایەکانی من جێبەجێ بکەن و گوێڕایەلی من بن بۆیە پێتان دەڵێم کەوا زۆر ئاگاداری خۆتان بن. ئێمە ئەزانین ئیزابێل دەمرێت ئەگە ئێمە خێرا نەکەین ئەوە ناتوانین ڕزگاری کەین. زۆر باشە با ئێستاکەش با بڕۆین دەی. ئێوە بڕۆن جۆن و سبەستیان. من لە پێش تۆ دەڕۆم ئەنجلینا. کوڕێکی زۆر بێزارکەری. بەڵام تۆ تەنها کچێکی. سبەستیان من لە دواوە چاودێری دەکەم دەی تۆ ئێستا بڕۆ. باشە کوڕی خۆم ئاگاداری خۆت بە. زۆر باشە باپیرە. ئاگەدار بن یەک هەنگاوی هەڵە واتە مردن بە دڵنیاییەوە بۆیە زۆر باش ئاگاداری خۆتان بن. بەڵێ گەورەم. ئایا تۆ سەلامەتی گەورەم؟ بەڵێ، هەر لەبەر ئەمەش بوو کەوا وتم زۆر ئاگاداری هەنگاوەکانی خۆتان بن. باشە. دەی، بە باشی هەنگاو بنێن، با بڕۆین. نیگەران مەبە، بێ لە پێشەوە دەڕوا. تێگەیشتی؟ سبەستیان ئاگاداری خۆت بە، ڕەنگە قاچەکانت ئازاری هەبێ لەبەر سەرما. باش ئاگاداری خۆت بە کوڕەکەم. بەڵێ ئەوە ڕاستە. ها؟ ئەمە شوێنێکی زۆر قووڵە، ئەی وانیە بۆچی؟ باشتر وایە لەناوی ببینێتەوە، گەر بەربیتەوە ئەوە دەمری. گەورەم لە داڕمانی بەفر تۆ دەبێ خۆت بدەیتە پاڵ دیوارەکە. بێدەنگ بە، ئایا تۆ دەتەوێ ڕێنمایی من بکەی ها؟ من داوای لێبوردن دەکەم گەورەم. تۆ ئەمەت بینی؟ جەنابی سەرۆک، وا هەست دەکەم کە بەفرەکە زیاتر بووە لە کەمێک پێش ئێستا. زۆر باشە سیزاری پیرەمێرد، ئەو هەرگیز نازانێت کەوا من پاسەوانی سنووری چیام. بە باشی، دەی وەرن. بە دوای هەنگاوەکانی مندا وەرن بە باشی. دەی خێرا کەن وەرن دەی. بە باشی بە دوای هەنگاوەکانی مندا وەرن. مێن نە نە نەخێر بێرەدا مێن بێرەدا مێن. ببورە. جۆن ئاگاداری خۆت بە نەکەویە خوارەوە. بەڵێ. ئەوە گرانە جۆن؟ نەخێر من ڕاهێنانم کردووە لەسەر ئەم جۆرە کارانە. سوپاس بۆ تۆ. ئاگادار بن بەفر لەم شوێنەدا زۆر زۆرە. دەی با بڕۆین. گەورەم. تۆ سەلامەتی؟ ئەی خوایە ئاگادار بن بەفر لەم شوێنەدا زۆر زۆرە. هەوێ بەفرێکی کەمی لێیە. تۆ دەبایە لە سەرەتاوە بە من بڵێی سزاری پیرەمێرد. من پێم وابوو جوان نییە ڕێنمایی بدەمە سەرۆکی پاسەوانانی چیا. ڕێگاکە تا ئێرە زۆر باشە. ماندوو نەبووی جۆن؟ نا نا سبەستیان سوپاس. سەرکەوتوو بووین ئێمە هەموومان گەیشتین سەرکەوتوو بووین. پێویست بە ترس ناکات لێرەوە دەی با بڕۆین دەی خێرا. لە کۆتاییدا. زۆر باشە دەی ئێستاش با بڕۆین بۆ خانووەکە دەی وەرن. ئەو سەگەکە ئەو ئەو دەوێت هێرش بکاتە سەر من. تەقە نەکەی. بەسی کە سبەستیان بەس. پێمان دەڵێ زیاتر نەڕۆینە باشە بۆچی پێ بڵێ ها؟ بەفرەکە داڕما، خۆتان بخەنە پاڵ دیوارەکە. خەریک بوو بمرین، بێڵ نەبوایە تا خوارەوە نەدەوەستاین. ئەی خوایە گیان، بەڕاستی بێڵ سەگێکی زیرەکە. هەرگیز باوەڕ ناکەم کەوا سەگێک ئێمە لە مردن ڕزگار بکات. بێل، بێل، تۆ لە کوێی؟ تۆ لە کوێی؟ باپیرە، پێت وایە ئەو نەمردبێ؟ بێل، ئەوە بێلە! دەڵێ دەتوانین ئێستا بڕۆین باپیرە. دەی، ئێستاش با بڕۆین بۆ پێشەوە. چی ڕوویداوە؟ دەی با بڕۆین. زۆر باشە، دەی هەر ئێستاکەش بۆ پێشەوە با بڕۆین، دەی خێرا پێویست وەرە، ناکا هەموو جار دەی. فەرمان بدەی، ئێمە پۆلیسی تۆ نین، تێدەگەی؟ سیزار، من لەسەر ئەمە ڕاهاتووم، پێویست ناکات. ئەو زۆر نەخۆشە، ئێستا پێویستی بە دکتۆر هەیە. خۆزگە دکتۆر گیۆن لێرە بوایە. دەچم دەی. ناتوانێ لەم کەشوهەوایە بچێتە گوندەکە. گەر ڕەشەباکە بوەستێ ئەوا من خۆم دەچم سیزار. بێل دەتوانێ بچێ ئەی پێتان وانیە؟ بینیتان دەڵێ دەتوانم بچم. ئەو زۆر باشە ئەگەر بتوانێت بچێت، بەڵام دڵنیام کە ناتوانێ بارودۆخی ئێمە بڵێ. بۆچی نامەیەکی پێ نانێری؟ نا، نەخێر، ئەو سەگە هەرگیز ناتوانێ ئەو کارە بکات سیزار، تۆ چی دەڵێی ئەوە؟ بێل دەتوانێ هەموو کارێک بکا، من دڵنیام لەوە. بێل، بێل، دەی پێم بڵێ دەتوانی ئەمە بکەی؟ باشە ئەوە ئێوە چیتانە؟ چۆن سەگێک دەتوانێ کە نامەیەک بەرێ بۆ لادێیەکە و لە پاشان بیگەنێت بە دەستی دکتۆر پێم بڵێن ها؟ باشە ئەمە چۆن دەکرێ؟ نا، بەڵێ. نامەیەک بنووسە بۆ دکتۆر گیۆن، هەر یەکێک لەوێ نامەکە ببینێ بۆ دکتۆر گیۆنی دەبات. ئێوە چی دەڵێن بۆ ئەم کارە؟ نا، هیچ کەسێک لەم سەگە دڕندەیە نزیک نابێتەوە و هەروەها نامەکە ناگات بە دەستی هیچ کەسێک. کەواتە نامەکە بخەینە ناو ئەو ملپێچە و لە ملی بێڵی ببەستین. ئێوە ڕاتان چییە؟ ئەو سەگە سەرنجی خەڵک ڕادەکێشێت ئەگەر ملپێچێکی وای لە مل بێت، وانییە؟ ئەمە بیرۆکەیەکی باشە، وانییە؟ ئەمە بیرۆکەیەکی باشە، بەڵام. سەرۆک، چ؟ دەبێت تۆ من نامەکە نامەکە بنووسم؟ بنووسی. خەڵکی گوندەکە باوەڕ دەکەن تۆ نامەکە بنووسی، بە تایبەتی ئەگەر بە ناوی ئەفسەر لیۆن بێت. دەی خێرا بینووسە، ئەرکی تۆ یارمەتیدانی مرۆڤە، وانییە؟ تێگەیشتی؟ تێگەیشتم، تێگەیشتم، وا هاوار مەکە بەسەری دەی مندا. خێرا کە بینووسە لەگەڵ تۆمە. دایکە خۆڕاگر بە، بێل دەچێ دکتۆر گیۆن دێنێ. بەختێکی باش بۆ تۆ بێل. خوات لەگەڵ. بەختێکی باش. منداڵەکان، بێل لە بارودۆخی تەندروستی ئیزابێلی دایکی سێبستیان تێگەیشت، هەروەها لەو کارەی پێی سپێردراوە، بۆیە بە خێرایی دەڕۆیشت لەسەر ئەو چیایەی کە بەفر دایپۆشیبوو.